پاڵەوانی ئەوروپا گۆڵکاری گۆی زەوی لە هەڵبژاردەکانە ئەمەش مێسی خاوەنی 6 باڵۆندۆر مۆزوعی ئەمجارەی ئێمەیە مێسی بەرشەلۆنە جێی باخی ئێمەی لەم ڤیدیۆیەدا باسیانەکەین لە یاریگانێتەوە سڵاوتان لێبێت لەم کاتەیە کە سەیرەکەی بەرشەلۆنە بارودۆخی خراپە لەم کاتەیە سەیرەکەی مێسی لە پاری سان ژێرمان تا ئێستا هیچی وای دیار نییە یعنی بە پێچەوانەوە کاتێکی زۆر باشە بۆ هاندرانی ریال مەدید ریال مەدید لەو پەڕی باشیایە کریستیانۆ لە مانچستەر گڕاکاتەوە هەر مۆزوعە کۆنەکەش بگەڕێنەوە مۆرینۆ لە ڕۆما زۆر زۆر باشە لەم لاوە گواردیۆلاش یعنی لە مانسیتی تۆزێک کێشی هەیە یعنی سەیرەکەی هەموو بارودۆخەکان لە بەرژەوەندی هاندرانی ریال مەدیدە بە هەر سێ کوچکەی ریال مەدرید و مۆرینۆ و کریستیانۆ لە بەرامبەر سێ کوچکەی بەرشەلۆنە مێسی گواردیۆلا بەڵام ئایا مە درێژای کێشێ ئایا مەوزوعی مێسی چی بەسەردێ ئایا مەوزوعی بەرشەلۆنە خۆی یان ئەوانە بە گشتی باسی ئەم ڤیدۆی ئێمەیە با لە مێسیەوە دەست پێ بکەین دەمان ئەگەر لە بیرتان بێ کریستیانۆ کە چۆ یۆڤانتۆس 5 یاری ویست تا گۆڵ تۆمارکە عادەتەن یاریزانێک ئەچێتە یانەیەکەوە جیاوازە یاریزانی وایە لە یەکەم دەقایەکە یەکەم لەم سە گۆڵەکە یەکەم یاری هاتریکەکە یاریزانی تری وایە پێویستی بکاتە بەڵام ئیتر مەوزوعی مێسی و ئەمانەکە لەبەری چاویان زۆر زۆر لەسەرە لەبەری دایمەن قسە هەیە لەسەریان مناقەشە زۆر هەڵەگرێ ئەزانی بۆ من وەکو بۆ مێسی چییە لەبەرەوەی کە بەرشەلۆنەی بەجێنە هێشتۆ هەر لەوێ بووە و یعنی ئاسان نییە ئەو دوێنێ باز دەواکرێن خانووی دۆزیە و چووە ماڵ ئەم شتانە لە دەرەوەی یاریگا کاریگەری لەسەر یاریزانە بێت هەموو شتێک مێسی لەبەرەوەی لە ناو دڵی تاکتیکەکەیە لە ناو دڵی پێکهاتەکەیە جیاوازە لە کریستیانۆ کە لە کۆتاییە یعنی بۆ نمونە ئەگەر تۆ بتەوێت تاکتیک بەسی بخیتە ناو پاری سان ژێرمانەوە لە ڕووی تاکتیکیەوە لە ناوەڕاستی یاریگایە ئەبێ شوێنی بۆ بدۆزیتەوە چۆن تۆپەکان وەربێت چۆن ئەڕوات لە پێشەوە کێ چاوەڕەکە یعنی تۆ وەکووە نەشتەرگەریەکی دڵ بۆ زەلامێ بکەیت لەبەرەوەی تۆ قورسە ئیشەکە ئەمەلیەی هێرشبردنی پاری سان ژێرمان لە دیفاع کە هاتە دەرەوە پۆچێتینۆ ئەبێ ئیشی تیا بکەن مێسی بخات ئێوە کێ بەم دیوارڕاکە کێ لە پێشەوێتی کێ تۆپەکانی لێوەگرێ ئیمباپێ تۆپەکانی ئایاتۆ دەبەرەوە ئەوە ئاسان نییە قورسە ڕاستە ئەگەر تۆ وەکو کەوکوژی و بە قەناسەیەکەوە دانیشتی بێتی مێسی یاریەک خراپ ببیکەی بەهارە ئەتوانی بە هەوەسی خۆ دەتوانی باسی بکەی کە بەڵێ ئەوە چەند یاریەکە تاسە گۆڵی نەکردو و کاریگەری نەبووە بەڵام واقعیەن لە تۆپی پێیە مێسی بە تایبەتی پێویستی بکاتە بۆ کریستیانۆ جیاوازە کریستیانۆ لە پێشەوە جوڵەیەکی جوان و نایابەکەی ئەمە باسی ئەومان کردووە وەکو وابێ ئەمەلیاتی کریستیانۆ وەکو شتێکی تر بێ لە کۆتایی ئابن و منەوە کووابێ ئەمەلیاتێکی دەست بێ ها فەرقی لەگەڵ دڵە هەردووکیان کاریگەریانێ بەڵام ئەم کۆتایی ئیشەکەیە کۆتایی ئەمەلیەکەیە کریستیانۆ لە پێشەوە جوڵەیەکی باشەکە چاوەڕێی تۆپی هاوڕەکان یەکە و گۆڵ تۆمارەکە مێسی نە لە ناوەڕاستەوە بێ ئەمەلیەکە لەسەر ئەو دروست بکرێ ئەمە مناقەشەیەکی دوور و درێژە و کامیان مهم و کامیان باشن هەموویان مهمن هەر یەکە و ڕێچکەی خۆی هەیە مناقەشەمان زۆر سەرکەوە بەڵام مێسی پێویستی بکاتە تا لەگەڵ تیپەکەیان ڕێکەوێ کریستیانۆ ئەو تا لە بارودۆخێکی ترایە وەکو ئەیبینین ئەمە سەبارەت بە مێسی کاریگەری دروستەکە لەو باوەڕیان مێسی کێشەی نامێنێ گۆڵیش تۆمارەکە کاریگەریش دروستەکە ئەبینی هەم لە خولی فەڕەنسی هەم لە پاری سان ژێرمان لەوانەیە یاری ئەم هەفتەی خولی فەڕەنسی یاری نەکات بۆ مانسیتی بەڵام یەکەم گۆڵ لە بەرامبەر مانسیتی بێ بۆ خراپە لەوانەیە لە مانسیتیە بیبینین لەبەرەوە گومانتان نەبێت لە مێسی لەگەڵ پاریسا کێشەی نابێت باش دەرەکەوێ کاریگەری خۆی دروستەکە بە دڵنیاییەوە پێویستی بکاتە بەڵام قسەی من ئەوەیە کە لە کۆتاییە مێسی پێویستی بە دووسێ یاری کاریگەری و ڕۆڵی باش و گۆڵ تۆمارکردنێ تاکو بێتەوە سەر ڕێچکەی ئەوەی کە بۆ باڵۆندۆری حەوتەم من وەکو چێنەر ناڵێم مێسی بەهێزترین پاڵێوراوە میدیاکانی جیهان بڕۆ ماڵپەڕی گۆڵ چۆچۆ میدیا گەورەکان پێیان وایە مێسی هێشتا بەهێزترین پاڵێوراوە لیڤاندۆفسکی زۆر نزیکە لێوەی جۆرجینۆ لە دوای ئەوانەوەیێت من وان ناڵێم ماڵپەڕی گۆڵ واڵێ زۆربەی کۆمپانیەکانی گرەوکردنیش مێسیان لە پێشەوە داناوە بوو وایە ئەو بە من مەڵێ بڕۆ لەگەڵ ئەوانە شەرکە بەڵام ئەوەی من پێت ئەڵێم مێسی ئەبێت چەند یاریەک باش بێ بۆی کە ئەو تۆزە گومانە نەهێڵێت و کێبڕکەی باڵۆندۆری حەوتەمکە بۆیە من لەوێ دام ناوە ئێستا بەهێزترین پاڵێورا و شەشی هەیە زۆرترینە لەوانەیە بێ بە حەوتیش ئەمە مەوزوعی مێسی تەمەن کاتەکەی کێ لە سەرەتای مانگی دوانزە لە ئەولی لە کۆتایی مانگی یانزە لەو کاتەیە باڵۆندۆر و زەبێست ئەدرێ هەر بۆ زانێردان ئەو کۆتایی مانە بە مەوزوعی مێسی و
پاری سان ژرمان سەبارەت بە بەرشلۆنە لەو پڕی خراپیایەتی هیچ گومانێک نییە ئەتوانین باسی کێشەکانی بەرشلۆنە بکەین لە کێوە دەستی پێکرد زۆر زۆر درو درێژە بەچی گەیشتە ئێر ئەم هەموو مناقەش ئەمانە هەمووی ئەتوانین سەعاتی قسەی لەسەر بکەی بەڵام یەک قسە هەیە حەزەکەم ئێستا گفتوگوی لەسەر بکەم برادرێک لەم ڕۆژانە کۆمنتی بۆ کردم بەداخەوە کۆمنتەکەیم سکرین نەکرد دیارنەما نووسیبی کاتچێنەر هیچ نییە بەرشلۆنە گەڕاوەتەوە سەردەمی ئاسایی خۆی ئەوەی کە پێش 2004-2005 ئەوان ئەمان بینی پێش هاتنی ڕۆناڵدینۆ و بەرزبوونەوەی تیپەکە و دواتر مێسی و ئەمانە باسی ئەوەی کردبوو بە بڕوای من ئەو قسە چەند جارێکی کرد چەند شوێنێکی کرد جوێ لەبوو کاڵێن بەرشلۆنە گەڕایەوە پێش سەردەمی مێسی و ڕۆناڵدینۆ تیپێکە بکە کێبڕکێکا بۆ گەیشتن بە چامپیۆنز لیگ بە بڕوای من وانییە بە بڕوای من بەرشلۆنە ئێستا کێشەی زۆر زۆرە هەموومان نەزانین گومانەیە لە ڕاهێنەرەکەی کومان ئەبێ ئاقلانەتر حەکیمانەتر مامەڵە بکە نابێ لە ئیعلامە بە ئاشکرا ڕەخنە لە سەرۆکەکەی بگرێ نابێ سەرۆکەکەی لاپۆرتا ڕەخنە لە کومان بگرێ ئەگەرتانێ پێکەوە کارکەن نابێ بەم شێوەیە بێ هێشتا لەو باوەڕیان کومان کۆتایی هاتووە چۆنە و کێ دێ ئاسان نییە بەڵام گەورەبوونی بەرشلۆنە کە وای پی ئەڵێن یعنی گەورەی بەرشلۆنە لە ئێستایە ڕێبەوە نایە ئەم تیپە جارێکی کە ئەنجامەکانی بۆ چەند ساڵی لەسەری خراپە جارێکی کە بچێتەوە کێبڕکێی پێنجەم و شەشەم ئەوانە بکات ڕاستە لە تۆپی پێە هەموو یانەکان بەرز و نزمیان کردووە یانە هەم بۆ 20 ساڵ 30 ساڵ نازناوی نەبردووە نۆتینگهام فۆرست دوو چامپیۆنز لیگی هەیە یانەیە کە ئێستا لە خواری لە ڕیزبەندی دووەمی خولی ئینگلیزی ئەوانەیە بەڵام ئێستا وانییە ئێستا بەهۆی گەورەی سۆشیاڵ میدیا و کۆمپانیاکان و بەهۆی ئەمانەوە پارەت ئەوە دێتە ناویانە گەورەکان و کەوتنیان زۆر زەحمەتە وڵاتێک حکوومەتێک هەرێمێک لە پشتی بەرشلۆنەوەیە زۆر زەحمەت ئەمیانێت تو بوای ببینی ده ساڵ 15 ساڵ بچوک بێتەوە یا برادری لەگە ڕێزمانە وەکو میلان چەند ساڵێک نازناو نابە وەکو ئەنتر چەند ساڵێک نازناو نابە لەو باوەڕەیان نیم وای لێبێ بۆ لە بەرەوەی بەرشلۆنە ئەکادیمیای باشی هەیە لە بەرەوەی بەرشلۆنە ناو ناوبانگێکی گەورەیە ئێستاش کۆمەڵە یاریزان یانەوێ یاری بۆ بکەن لە ڕووی داراییەوە ڕاستە ئێستا کێشی هەیە بەڵام بەرشلۆنە ئەتوانێ بە باشی بگەڕێتەوە لە ئێستای کێشەکان زۆر زۆرە بەس هێشتا من پێم وایە کە بەرشلۆنە زۆر زۆر خاڵی بەهێزی هەیە لەو خاڵە لاوازانی کە هەیەتی یعنی ڕاستە ریال مەدرید لەو پەڕی باشیایەتی سەرۆکەکەی بە باشی هەنگاوەکانی نا سوودی لە گەرانەوەی ئەنچیلۆتی بینی ئەم گرێبەستانی کە کردویانە بە پێچوانەی گرێبەستەکانی بەرشلۆنە هەمووی هەنگاوی زۆر باشیان ناوە بەڵام ئەم سەرەتایی لالیگاش لەو باوەڕیان بەرشلۆنە تێی ئەپەڕێنێ ناڵێم زۆر بەهێزای کێبڕکێی لالیگاگە کێبڕکێی چامپیۆنز لیگەکە بەڵام ئەو مەرحەلە قورسە تێی ئەپەڕێنێ تێشی دەپەڕێنێ ئەگەر ئەم ساڵیش پێنجەم و شەشەم و ئەوانە ژوادەبنین لەو پەڕی خراپیا بێ هەر ناکات ئەوەی بڵێ تیپەکە یێتەوە ئاستی زۆر خراپی خۆی ده ساڵ 15 ساڵ ئاوا ئەڕە من لەگەڵ ئەو ڕایە نیم ئەگەر تۆش ڕاو بۆ چوون و جیاوازە ئەتوانی بە کۆمنت بمانی بنووسی ئەتوانین بە درێژی باسی بەرشلۆنە بکەین بڕیار هەڵەکانی کومان بکەین بۆیاری بەڕێکی پووچ ناکە شێوازی یاریکردنەکە ئەمانە بەس ئەوە من ناگەێنێ کە تۆ بڵێ بەرشلۆنە ئیتر پچووک ئەبێتەوە بە بەیانەیەکی ئاسایی ئەبێ بە چوزان ئەبێ بە سەلتاوی گۆشتی وانییە یعنی یەتەوە یانەکانی ناوەڕاستی ڕزبەندی ڕاستە چەند ساڵێک بەرشلۆنە کێبڕکێی کردووە بە گەشتن بە چامپیۆنز لیگ لە ڕابردووە بەڵام ئەوانەش ئاسایییە زۆر یانەش هەبووە پەرزونزمیان کردەوە بەڵام لە ئێستایە بەهۆی پاڵپشتی داراییەوە یانەیە کە گەورابێ لە ماوەی 20 ساڵی ڕابردووە دوای چووبوونەوەی زۆر زۆر زەحمەتە من لەو باوەڕیان نیم بە دڵنیاییەوە بەرشلۆنە بە بەهێزی ئەبینینەوە و ئەگە ئەم ساڵش نەبێ وەرزی داهاتوو ئەمە ڕاو بۆ چوونی منە هیوادارم وێنەکانتان بەدڵ بێ ئەو ئیتالیاش قسەمان لەسەر نەکرد کە پاڵەوانی ئەوروپا ئێستا کاتی ئەوە نییە هەر شتێبینی و ڕەخنە و کۆمنتێکیشتان هەیە ئێمە لە خزمەتتانای سوپاس بۆ ئێوە